بناوی خوای بەخشندی مهربان بینەرانی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خوازدا خۆشحاڵین بە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە چۆن ڕووەکەکان یارمەتیمان دەدەن یا دەبنە یارمەتی دەرمان لە ژیانی ڕۆژانەماندا و ئێمەش بتوانین سود و کەڵکێکیان لێوەربگرین تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواز دەبێت بەڕێزان بە درێژایی مێژوو هەر لە دێر زەمانەوە مرۆڤەکان ئاشنا بووە ئاشنا بوون بە چەندەها جۆری ڕووەکەکانی دەوروبەری ئەم ڕووەکانەی وەکو سەرچاوەیەکی پزیشکی و سوودمەند لە ژیانی ڕۆژانەیاندا بەکاری هێناون و هەندێکی شیانی خواردووە ئێستا کە بەرەو وەرزی زستان و سەرما و سۆڵە ئەڕوین چۆن بتوانین ئەو ڕووەکانەی کە سوودبەخشن و دەتوانین وزە و سەرچاوەیەکی باشیان لێوە وەربگرین کامانەن چۆن بزانین ئەو ڕووەکانەی کە بۆ وەرزی زستان و بۆ پەتاو هەڵامەت و نەخۆشیە باوەکانی تر بەسوودن ئێمە بیاندۆزینەوە بۆ وەڵامی ئەم پرسیارانە و چەند پرسیارێکی تر و ناساندنی ئەو ڕووەکانە بە ئێوەی بەڕێز میوانداری زۆر بەڕێز کاک جەلال کەریم بەرپرسی ڕاگەیاندنی کۆمەڵەی ڕووەکناسانی کوردستانمان کردووە و پاش ئەم ناوبرا لەگەڵ میوانەکەم تاوتوێی ئەم پرسیارانە و ئەم پرسە دەکەین دووبارە سلااو کاک جەلالیان زۆر بەخێربی بۆ بەرنامی باس و خاست سپاسانەکەم دەستان خۆش بۆ مەلیکە ڕەخسانتان بۆ ئێمەش زۆر سپاس هەر لە تەوەری بەرنامەکەمانەوە ئێمە وەکوڵێ چۆن ڕووەکەکان یارمەتیمان ئەدەن با ئەمە بکەینە پرسیاری سەرەتامان سەرەتا بەناوی خۆی گەوری مهربان دەستخۆشی لێ بەڕستانەکەین و سلامان بۆ هاوڵاتیانی خۆشەویست هەیە کە جۆگری ئێمەن ئەوەی کە چۆن ڕووەکەکان ببنە سەرچاوەیەک بۆ وزە و خۆراک و دەرمان بۆ ئێمە پێویستە جیاوازی لەوەی بکەین ئایا ڕووەکەکان لە ڕووی دەرمانی و پزیشکیەوە دەبنە چەند بەشەوە بەگشتی ڕووەکەکان دوو جۆرن هەندێک ڕۆک هەیە بەگشتی هەر ئەو ڕۆکێک ئێمە ناسین هەوا و ئۆکسجینی پاکمانیاتی لە دەوروبەرمانە هەن بەڵام لە ناو ڕووەکەکانە بەگشتی کۆمەڵێک یاخود گرروپێک لە ڕووەکەن پێیان دەوترێت ڕۆکی پزیشکی هێر بەڵ میدیسن یاخود ئەو ڕۆکانی کە لە بواری پزیشکیا بەکاردێن دەتوانین بڵین سەرچاوی لەوە گرتووە کە ئەم ڕۆکانە کۆمەڵە مادەی کاریگەری تایبەتیان تایە کە لە ناو ئەندامەکانی یاخود لە ناو کۆ ئەندامەکانی لەشی مرۆڤ کاریگەری پزیشکی بەجێ هێڵن بۆ هەر نەخۆشیەک بڵین چەند ڕۆکێکی تایبەتی یاخود بۆ هەر چەند نەخۆشیەک ڕۆکێکەیە کە بەهۆی بوونی مادەی چالاک و کاریگەرەوە ئەم ڕۆکە ئەگەر بێت و لەو مادەی تیاێ بڕێکیان لە چەند مادەیەکی تیاێ ئەو ڕۆکی پێتر ڕۆکێکی پزیشکی ئەم سیفەتێ وای لێکا کە ئەم ڕووەکە جگەلەوەی خۆراک بێ و جگەلەوەی سەرچاوی ئۆکسجین بێ لامان کەتابێتە ڕۆکێکی پزیشکی واتە لە ڕووی دەرمانی و دەتوانرێت بەکار بێت ئایا لە ماڵەوە بێت یاخود لە کارگەیا بێت یاخود بە شێوازیی مادەی خان بێت بەڵێ کاک جەلال ئێستا ئێمە لە وەرزی سەرما و سۆڵە و زستانەین ئایا جیاوازی هەیە لە بەکارهێنانی ڕووەکێک لە وەرزی هاویندا بێ و ئێستا لە وەرزی زستانیانی بە شێوەیەکی گشتی ئایا ڕووەکەکانیش دا بەش بوون بەسەر وەرزە جیاوازەکان هەروەکو چۆن وەرزی گەشە و پێگەیشتن و بەرهەمیان لە وەرزێکەوە بۆ وەرزێکی دەگۆڕێ پرسیارێکی جوانە بەڵێ خۆی جگەلەوەی کە ئێمە ئەو جیاوازیە بکەین دەتوان بنێ خی گەورە و جیاوازی خۆی کردووە واتە هەر ڕۆکێکە لە فەصلێکە ئەڕوێ ئەگەر بێت و لێکۆڵێنەوەی تایبەت لەسەر ئەوە بکرێت بۆچی ئەم بۆ نمونە مزرەمانیەکان بۆچی لە سەرەتای پایەی زوو زستانە دێنە بەرهەم بەڵێ پرتەقاڵ و لارنگی و شتانە سەیری ئەوە کراوە یاخود تێبینی ئەوە کراوەکە ئەم ڕووەکانی کە بۆن منە لە باسیەوە بکەین کە لە سەرەتای پاییز و یاخود لە زستانە دێنە بەرهەم وەکوم زەرمانەکان بڕێکی زۆر لە ڤیتامین سی تێدایە یاخود چەند مادەیەکی چالاکی کەشی تێدایە ئەم ڕووەکانە کاتێک لە مۆرزەیە دێنە بەرهەم ڤیتامین سی بەرگری لەشی مرۆڤ پتەوە کات بەرگری لەشی مرۆڤ بەهێز دەکات ئێمەش بەرە ڕووی وەرزی سەرما و زستانە چین یعنی جێدەستی خوای گەورە لەوەیە دیارە کە ئێمە بەرە وەرزێکی سەرما ئەڕووین لەشمان پێویستی بە بەرگریەکی زیاتر بنەوەی کە لە بەهار و هاوینیان لەشمان هەیبووە
بۆیە ئەو ڕۆکانەی کە بەبێوەی کێمۆک و دەرمان بەکاری بێنین ڕاستە خۆکە خۆمان دەسەکەین بە پرتەقاو و مەسەرن کۆمەڵی مزرەمەنی حکومیوەکانی خۆی ئۆتۆماتیکین تۆ لەشت بەرگریەک پیاکە بەرامبەر بە سەرمای زستان ئەم خواردنە مزرەمەنیانە ئەم خواردانەی کە مزرەمەنی زۆرتریان تای بە پێچەوانەی میوە شیرینەکانەوە چی بەجەستەی مرۆڤە بەخشن؟ بەڵێ ڤیتامین سی تای بۆ نەیچێ لە سەرچاوەکانی ڤیتامین سی مزرەمەنیەکان و بیبەری شیرین و کۆمەڵە ڕۆکی گیاوی و بڵین شتی ترە ڕۆکی پزیشکی و گیا و گوڵی ترە لەڕێی ڤیتامین سیەوە ڕێژەیەکی زۆر لە ڤیتامین سی کە ڤیتامین سی هۆکارێکە بۆ بەهێزبوونی بەرگری لەشی مرۆڤ کە تۆ بەرگری لەشت بەهێز بوو ئەسڵەن تووشی پەتاکە نابی تووشی هەڵامەتەکە نابی نەک دوایی چۆن خۆت چارەسەرکەی دینە سەرەوەشە گەربێست و کەسێک تووشی پەتایەک بوو چۆن خۆی چارەسەرکا بە بەڕۆکی پزیشکی بە گوڵ و جای دەرمانی بەڵام ئێمە کە لە سەرەتاوە ئەم میوانە ئەخۆین یان کۆمەڵە سەوزە و بیبەر و کۆمەڵەشتە خۆین بۆ ئەوەی کە تووش نەبیت وەکو وتراوە ئەلوقایەت خوێنێ عیلاج واتە خۆپارێزی باشتر لە چارەسەر کەواتە پرسیارەکەی جەناب بێت ئەوەیە کە وەڵامەکەی کە بەڵێ ڕووەکەکانیش دابەشبوونیان هەیە لە ڕووی وەرزەکانەوە ئەو ڕووەکانی کە بۆ من لە بەهارە ئەبێن بۆ نەکنگرە تۆڵەکەیە کۆمەڵەشتی تر هەیە لە بەهارە ڕووەکە بەهارەکان یا خوگوڵە بەهارەکان ئەوانش دیسان زۆربیان بۆ جگەر و بۆ مەسایلی چوری باشە ئەگەر ئێمە ئالوگۆڕێک بەمە بکەین میوە و خواردنە هاوینیەکان بێنینە زستان یا ئەوانەی زستان بینە بەهار یان بۆ منی سەر زۆر لە ماڵەکان ئەو سەوزەمەنی وەکو کنگر و ئەو شتانە لە فرێزەرایان لە شوێن کاڵەگرن بۆ زستان ئایا ئەمانەش هەر کاریگەری خراپیان لەسەر جەستە نابێیان بگرەوە پێچوانەوە زۆر باش خۆی کاریگەری خۆی ئەمێنێ بەڵام ئەمە ئێمە ڕێنیشاندرێک کە هەیە بۆمان کە ئەم ڕووەکە کە لە مۆرجێ شینە بیا کەش ئاکا و پێگاوە چێنرێ بۆ ئەو نەخۆشیە باش بۆ من ئەوانەی کە لە بەهارەکانان لەبەرەوەی بەهار وەرزی چوونە دەرەوە و لەوانێت تۆزە زۆر خۆری و سەیران و گەشت بێت زۆربەی خەڵکەکە لەوانێت چوری سەرجگەر و چۆری دڵیان بەرزەوە بێت بۆیە کاتێک تەماشاکەی کنگر و کۆمەڵێ تۆڵەکە و کۆمەڵە شتی کەکە پێگای خۆی ئۆتۆماتیکین ئەو ڕووەکانەی کە لە بەهاران زۆربیان کار لەسەر ڕوونکردنەوەی خوێن و لابردنی چوری سەرجگەر و پاکردنەوەی جگەر لە ژاهرەکان و لە چوریەکانەکات بەڵام بەگشتی ینی ئەگەر هەلگرتنەکەی کێتە سەر جۆری هەلگرتنەکە ئەگەر بێت و ڕۆکێک بە شێوەیەکی تەندروست هەوای لێ دەر بکرێ و لە پلەیەکی گەرمی دیاریکراودا وشک بکرێتەوە مادە چالاکەکەی ئەمێنێتەوە تەنها ڕوتوبەت و ئاوەکەی ناوی لە دەسەدات ئەگەر بە شێوەیەکی تەندروست وشک بکرێتەوە هەمان چالاکی خۆی ئەبێت بەڵام لەوانی ئەو تامەی نەبێت کە تۆ لە بەهارا بیخۆی یاخود تۆ ئەو شتێک کە لە بەهارای خۆیت ئەو لە زستانای خۆیت هەنار لەواچی لە بەهارە بیخۆی تامی نەبێت ڕاستە کاک جەلال ئێستا ئێمە بەرەو ڕووی وەرزی زستان و سەرما و سۆڵە ئەڕۆین ڕووبەڕووە بینەوە لەگەڵ ئەم وەرزەیە ئایا خواردنی ئەم ڕووەکانە وەکو سەرچاوەیەکی پزیشکی کافیە بۆ ئەوەی کێمە خۆمان لە نەخۆشیەکان پارێزین یا بە شێوەیەک تر ئەتوانین بە خواردنی ئەم خۆراکانە ئەم سەوزانە ئەم میوانە دەرگای نەخۆشی و پەتا و هەڵامەت و درم و ئەم شتانە لەسەر خۆمان دابخین جوانە خۆی ئەمە پێتە دوو بەشەوە بڵین وەڵامەکەی بەشێکیان ئەوەیە کە ئێمە پێویستە بە پابەندبوون بە ڕێنماییەکانی وەرزی زستانەوە خۆمان بپارێزینە نەخۆشیەکان لە توشبوون بە پەتا و هەڵامەت و سەرما و ئەو شتانە بەشی دوومیان ئەوەیە چۆن بە خۆراک یاخود بە سەوزە و میوە و هەنێن کلۆجیای دەرمانی و پزیشکی کە بابەستەکە ئێمە ئەوەیە ئەچینە بابەتی داو دەرمانی پزیشکە بە ڕێزەکان و بابەتی گیترە چۆن بتوانین بەم دوو شێوازەواتە بە ڕێنمایی و بە گلۆجیای دەرمانی و ڕۆکی پزیشکی خۆپارێزی بکەین یاخود خۆمان چارەسەرکەین بە بۆ نەخۆشەکانی زستانە بنسبەت ڕێنماییەکانەوە چەند ڕێنماییەک هەیە کە بڵین تایبەتن بە وەرزی زستان و بە وەرزی سەرما بەگشتی ئەوەیە کە یەکەم خۆمان پارێزین لە دوو هەوابوونی لە کتوپڕ کەسێک بۆ من لە ماڵەوە ڕاستە خۆ چێتە دەرەوە ئەوە لەواچی هەوایەکی سار لێی باتوشی بەتاو هەڵامەتێک بێ یاخود تووشی کۆکەیە بێ یاخود تووشی هەوکردنێکی قورگ و ئاڵۆکان بێ لە وزەتێن بێ ئەمە یەکەم خاڵی ناتەندروست ئەوەیە کە کەسێک لە هەوپلەیەکی هەوای گرم و گەرمی ماڵەوە ڕاستە خۆ چێتە دەرەوە ئەوە شتێکی باش نییە واتە هاوسەنگیەک ڕابگیرێ لە بینی هەوای ژوورەوە هەوای دەرەوە لە پڕانە چێتە دەرەوەیان کەسانی کە تۆزێت نەخۆشیەکی دەستگای هەناسەیان هەیە دەستگای کۆئەندامی هەناسە دەتوانن کەمامەیەک بڵێن کەمۆڵەیەک شتێک ببەستن بۆی ڕاستەخۆ تووشی هەوا ساردەکە نەبن ئەمە وکو ڕێنمایی ڕێنماییکی تر ئەوەیە کە ئمە پێش ئەوی کە بچینە دەرەوە لە وەرزی زستان و سەرما و بارانەوانەیە دەتوانین چایەکی گەرم خوێنەوە چایەک بێ قاوەیەک بێ یاخود چایەکی نەعنا بێ گوڵە بەیبوون بێ گوڵە هێرۆ بێ کە سەدی نەباسەیانەکەین یان چایەکی دارچینی بێ ئەتوانین
وزيكي باش بلاش مان بين يعني روجك يجرم كلوه وزبخش ورب جرين لري اوكو مشويتشا ام جابتينا دروا اما تنرين ما هيك كورتن ك راس اخو خو من بارزين لا ويك دو هوابين لا واي تش جرم شدار ابو هوايه كي سارد سارد وشك دوم وزي غور جرين بيش ويك بتينا دروا اما اوكو بابت الرناي وترن ما ك جرين ترى لا لا ينك اوكو روكيش بلاوا بابتكي درو دريجا كتشون اما با كمال الروكي بيزيشكي بتوانين خو بارزيب كلا نشانه كاني بلين او نخوشاني كهل سرمايه بله كاجرا اس سيدي وكول شويني تشجلناني هل مالبكي ديان داو درمانو اشتهارا هل اله تنازام شملي ورشكه وكنجي وزردتو امشتانا ابين رين اما لورزي زستاندا كم خورا كم روك زور زور سود بخشا يام اتوانين بكين شويني متماني خمان كبتوانين ريغري لا هاتني نخوشي بون هم من بو خمان هم بو نو معلوم نالماني بيبكين جاري كم شتوية ك براسي سالانا او شتاني ك لا تشت خانا كان هلا جيريت سالانا بقردريت باش لبروي تمني الروك بتعبتيك هاردرا و بابتيك زانستيا كان صالك نابي بمينيتو لو تد لكن مانجيك تا او بري صالك واتا الروكاني ك بشوي بهارات ما يكرين باش كان تندروزين براسي بريك الروك ياخذتو او دانيوليك هاريت رازيانيه شمولية دارتين يشتكى كهاريت بشكل لا زيتي هالفريويت يعني بيوتري فولاتايل اويل زيتي طيار او راستخو اروانا بيني او شي كعمينه توا بمروري زمان بتيبربوني كات ماده چالاك كي خوي لدس دات وتتنها فايبر ورشالكي مينه تو لواني كارغري چ كمي هبه كوات سالانه باشتر وايا چشتخانه بهارات و داو درماني كتياتي بگوردريت شتي تازه بكدريت او خارجي زور گرينگا دوم خالوي كيما بل بريكي زور مان هي لبهارات كان لهمان كات درمانن بتعبتي خانمان اتوانن لزوربي چشتکان شوربا کان لزوربي چا کان بکاری بینن بول من ل چایا گرینگ لم بدوا ولم لم ورزه بدوا دارچینیو هل لمالکان نبرت بتعبتي چوک دو بری یا خودو توی روکن هل برو دارچینیش توکلی قدی داریکا کلا سریلانکا ولا تانا هيا اما نه دو روکن بتعبتي ناو دبرين بردور وكي زياد كردني برغريلش وقرم كندويلش إماش دم ورزايا معرضين بودوش بو سرماو بو بتاو نخوشي يعني عندو روكا دارتيني وهيل ياخد سن روكي كمان هي وكبومنا زاترة مان هي زنزفيل مان هي قلبيبون مان هي نعنا مان هي أماناش بها مان شي وكارا كما دوام عندو عنيان زياتر لناو إما يابوني هي ومكار ديت كاك جلال استا جناب هر كسي بوان چايق بخوات ولو چه بو نزيكي دخلك وزیکی گرمی بجسته بخشه آیا اما خوراک یک خواردنویک هرایک من هیک بو ماوی کی زیاتر لساعت دو ساعت زیاتر وزیک گرمی لجسته دابی هلی توا جوانه لروی پزیشکی و تندرستی و هر خوراک که مای خوین چند کادش میری که پیویسته تا بطاعتی هر سبیه و دسید بولش و لری خولکان و دمجره و دسید و زگر و دابش بسر لشه و تا هر خوراک کتابی خوید بتابتی اگر بلین روکی کی پزیشکی بیو بجرعی کی توزه زیاتر بیو خو درمان بی خو با بیگومان 5 بو 6 کادجمیر کارګری منی لرشه بو باشتری وای لروجه کا او کسانی کا یعنی برګری له شان زیات بیت یان ل هینکان سرما به دربن مضافته کان سرما روزانه چنجار یک یاخ روزی 3000 4000 تون چای کی گرم بخون با دارچینی و با بهلی کی توزه زیرو یاخد با زنجفیل و یاخد با بيبونو نعناوا اما بلين واكاك تروجي تنجار اخواردت كازميركش بلين سن كازميركا بلين شوروش بله اتواني بمعو بشوار كازميرتو وزي خود للاش تابيري تو بيبويكا سرما كارتيب كات بله كاك جلال بيشكي جناب تاكباستان كر جاوازي تانكر لنوان دو جور روكا كان بشيبه كي قشتيو روکی پزشکی به تایبتی امش بیستو معنی که همو خواردنی که روکی به سوزه و میوه و شتکانی تر بگو دانه ویلا همو یعن سود بخشن آیا جیعوازی هی لنیوان روک بشیوه که گشتی و روکی پزشکی ها؟ جیعوازی هن چی هم دوانه؟ جیعوازی که لیوه یک ایما همو روک کان سود بخشن هیچ روک یک معنیه که سودی نبید لانی کم اکسیژینی پاک من آیاتی و دوم گازی دوم اکسیدی کربن هلا مجد لانی کم سوزاییه که جوانیه که با جنگو با مالکان و با بخشکن لانی کم اما
بۆ پیشەسازی و تەختە و کاغز و کەمەڵە شت بڵێن بەکارێت هەر ڕۆکێکە پزیشکیش نەبێت. بەڵام گروپی ڕۆکە پزیشکیەکان ئەو گروپە لە ڕووەکەن کە کۆمەڵێ مادەی کاریگەری و چالاکیان تێدایە ئەو مادانە کاریگەری بەجێرن لەسەر کۆئەندامەکانی لێشی مرۆڤ. بۆ ناوی چەند مادەیەک بڵێن میوسیلەی جانتیایە. هەندێک ڕۆک هەیە مادەی میوسیلەیجی پێترە بەئنگلیزی مادە لینجەکان ئەمانە کۆمەڵێک ڕێنمادەی لینجن چۆن بڵێن دا درەختێک بنێشتی پیاەتە خوارە و بنێشتێک جیوەیە بۆک بنێشتە تاڵ ئەمە درەختەکە خۆی بۆ دیفاعکردن لە خۆی ئەم شیلەیە ئەڕێژێ. بەڵام کاتێ مای خۆی مرۆڤ کاتێ بەکاری هێنێ ناوپۆشی ڕێخۆڵە و گەدە و ئەمانی کۆ ئەندامی هەرسی ئەپارێزە لە تەهەیوج لە وروژان یاخو لە برین ئەنەگە برینیش بێ ساڕێژێک کاتە بۆ مێسە بنێشتە تاڵ ئەو کاریگەری بەڵێ بنێشتە تاڵ ئەو کاریگەری هێ من کەسێک باسی کرد بە تەمەن بوتی کە وەختی خۆی بە تاپڕکە کەوێشتێکمان برینارە کرد ئەگەر بەردەستمان نەکەوتایە چوو بە دەنووکی کە تۆزێ لە بنێشتی تاڵی هێنا و یا لە برینەکەی دوای چەند ڕۆژێک چاکەبووە. ئەمە ئەنی لەوانێ مرۆڤ لە درەختێک و یاخو لە باڵندەیە کۆفێری ئەم شتە بوو بێکە چۆن بۆ چارەسەر بەکاری بێنێ. بڵین بۆ منە تانیکەسیدمان هەیە کۆمەڵێ مادەی چالاکن لە ناو هەندێک لە ڕۆکەکانە هەن ئەم مادانە کرشکری شانەکانن واتە برینێک شتێک لە شوێنێک کابێ قەتپاقی بۆ دروستەکەن و هێنەوەیەک نایاڵم برینەکە زیاتر دەمداتەوە و خوێنبەربوون ڕوودات. یعنی ئەم کۆمەڵە مادەی کە باسەکەن گروپە مادەی چالاکە لە ڕۆکە پزیشکیەکانە هەیە هەر گروپێک کاریگەری خۆی هەیە. لەوانەشە پزیشکی نوێی ئێستەکە هەیە بەشێک سوودی وەرگرتبێت لە ڕۆکە پزیشکیەکان. بەڵام بەداخەوە جاروەهەیە لە تاقیگەیە هاوشێوەکەی دروستەکەن بە مەوادی کیمیاوی واتە ڕاستەخۆ پێش ناپەستن بە ڕۆکە پزیشکیەکە. ئەگی ناگەر ڕاستەخۆ هەر کەسێکە دەرمانسازێکی بەڕێز هەر کیمیاگەرێک ئەگەر ڕاستەخۆ پێش ببەستێ بە ڕۆک لە ڕۆک دەرمانەکەی دروستکە کاریگەری لاوەکی زۆر زۆر کەمە بێت و سوودی زیاتر بێت. ئەوە بە شێوەی یانەوە ڕۆکە پزیشکیەکان ئەو ڕۆکانن کە مادەی کاریگەری و چالاکیان تایە ئەوانن بەرپرسن لە پارێزگاری لە نەخۆشی و چاکبوونەوە ڕۆکە پزیشکیەکانیش بۆ هەمان مەبەستی خواردن و بەکارهێنانی ڕۆژانە هەر بەکاردێن بەکاردێن. بەڵام ئەگەر جورعی زیاتری یاخود بڕی زیاتری لێبخورێ لەوانەیە باش نەبێسە ڕۆکمان هەیە تەنها بۆ مەبەستی پزیشکی وەکو بە شێوەی دەرزی لێدانیان بە شێوەی بۆنە برین ساڕێژکردن بەکاردێت و نەخورێت پێشتر بەڵێ پێشتر بووە لەوانەیە سەد ساڵێک پێش ئێستا بۆن منە سەد ساڵێک لە 1903 لە پێش جەنگی جیهانی یەکەم و لە سەرەتای جەنگی جیهانی یەکەمیشا لە توێکلی داری بی داربی ئەمە هەمومان نەزانین کامەیە داربی لە توێکلی داربی زانایە کەستا ئەسپرینی دۆزیەوە لەبەری مادەی سالیسالیک ئەسید دیتە. مادەی سالیسالیک ئەسید چەند سیفەتێکی هەیە ڕێگرە لە خوێنمەین ڕێگرە لە کڵەبوونی خوێن و گمۆڵەبوونی خوێن بۆ زۆر نەخۆشی کە مەسەلەن بۆ ئازار باشە بۆ حەتا بۆ تا باشە. ئەو زانای هەستا لە توێکلی داربی مادەی ئەسپرینی دۆزیەوە ئەوە بوو حەبی ئەسپرینی شەر لەوە دروستکە سەرەتا. بەڵام دواتر لەبەر بەهۆی پێشکەوتنی پزیشکی و کیمیاوە هەستان ئەم مادەیان لە تاقیگە دروست کرد واتە ئێستا بۆ منە سەرەتا حەبی ئەسپرین لە توێکلی داربی دروست کراوە بەرەوەی پڕ لە مادەی چالاکی سالیسالیک ئەسید. بەڵام ئێستا بە مروری زەمان وایلی هات کە بەداخەوە پزیشکی نوێ پێش نەبەستێ بە ڕۆکەکان بچن لە تاقیگە دروستیان کرد. ئەژینە زۆربەی ڕۆکە پزیشکیەکان ئەگەر بێت و بە دەستێکی شارەزاد دەرمانی لێ دروست بکرێ کازانجێکی زۆر زۆران هەیە بۆ لەش بەرەوەی لە هەمان کاتە خۆراکن ئەمجاتوانن وەکو دەرمانیش بەکار بێن. کاک جەلال، هەمیشە لە وەرزی زستاندا پزیشکەکان ڕێنمایی دایکان منداڵان هەموو خەڵکی ئاسایشەکەن کە خۆیان دابپۆشن وەش لە منیە گەرمەکان بخۆنەوە خواردنە ڕووەکیەکان ئەتوانن ببنە بەدیلی وەکوڵێ سەرچاوە پزیشکەکان کە ئێستا لە تاقیکاندا هەن و کامانن ئەو خواردنانەی کە پێویستە دایکان یا منداڵەکان یا تەنان خەڵکی ئاسایش بۆ ڕێگریکردن لە سەرما و نەخۆشیەکانی تر بەکاریان بێنن. مناڵ لە دوای یەک ساڵەوە زۆر ئاساییە کە تۆ هەنگوینی بیتێ و یاخود ڕۆژانە کەوتکەچایەک هەنگوینی بکەی بە شەربەت و بیتێ بۆ هەموو تەمەنێک لە دوای یەک دو ساڵ بەرەو ژوور دەتوانرێت ناڵین بە دیر بەجێگرەوە. بەڵام دەتوانین ئێمە بۆ هەموو کەسێک لە چەند ساڵ ینی لە دو ساڵ بەرەو ژوور تەمەنی بێ دەتوانرێت ڕۆژانە
جارك دو جار شربتك تيكل لهنجين لقل زنجفيل ياخد آوي ليمو ياخد دارچيني شربت هيك يك برداخ آوي قرم ياخد نمسا قرم كوتكي شي قاوة برين هنجيني تيا بكريت وتوزي آوي ليمو تيا بكريت وكميك دارچيني ياخد زنجفيل أمانا شربت هيك تتوانين بلين شربتي زستانن شربتي ورزي زستانن شربتي سرماو زياد كدني برقري لشي مروفا كانن نالن جيقره وبالام دتواندري هاوكاريك بيبو اويكا كسكا بارز راب اللي نخوشي ياخد اقرتوش يجبو زوتر تشاك بيتاو اي او روكا كاميكا برقري لش زيادكا بالي تن روكا كمان هي برقري لزيادكا نيشك لوانا زعفران زوزور باشا روكي زعفران اقرتشي ليرا كمو ونرخي شيقرانا بلام سودي زور زورا رشكا برقري لش مروف زور زيادكا بلام زور خوري تيانا كري رشكا بانيان حودنك ددنك بجوري بدان بخريد ياخذ قروني رشكه بيت نيكوس كتا كوس كتا يكبو بيعني ان روني رشكه بخري نقل كم قهوه ياخذ نقل كم هنجينا بشوي شربت او زور باشا قول بيبون برغري لشي مروف زياكات بزور بي التهابات كانوا بتاونا خوش كان سودي هي زنجفيل زرد شوا امانه ميخك امانه كباس ما كنا مش شحوته لامان كانت دو صفات يعني هي هم برغريل زياكن هم كمال روكي قرمي بخشن بوردي سرما واتا او روكاني كباس مانك جنسين كي جنسين لا يمنا نية تاستا ملام لواتشيت بچن درد لموضوع كاري بو كراوا رشكا قلبيبون جنسين زردتوا زعفران ميخاك زنجفيل سيرو بياز هش ملام لا يمنا توسا سيرو بياز كم تر بلين لبر حكونا حي كمالاياتي و آينيكا كم تر بكاردية امانه بغشتي برګري له شمروف زیا کنده جی هو کردنو دجی پتاو نه خوشه کړه بله کومله روکان که زور امه بکایان دینینو بلان له وشه له ولاتي خو مانه یا کم بنیام دزنه کون ایو کو کومله روګ ناسانی کوسان تا چن توانی تانه امر وکانه بهنه ولاته وا آشنایان کم به خلق بیان چنن و برهمیش بدن هبو من یستا الین دارچینی اما تایبته به ولاتي چینو یا الین ګویزی هندی یا الین لیمو بصرای هندی شدهن بدل لوی که کرد خویل و چه اشتهایی بله اول و چه بلند نشتی کردی اشتهایی لوب جوره هست. ایو تا چند توانی بتان؟ آوشتانی که لولاتانی ترهنو اما تایسال جینگی اما لجوجرافی اما نجراون ایو بیهن نولات او من با خلقی آن عشنا کن هم بر همیشی با خلق جبیت. جوانا. اما اوی که هیا کارمانو که کمان رو بناسانی کردستان که لسالینه و تکانه و کدروس بو و که کاریان کردو بر رخستی کاری گادرمانی لکردستانه. بیز گلو کاری که کراوه او کو بابتی جادرمانی کار کراوه سره وای که او روکانی که همانه بیان پارزینی و زیاد یان کین و وشی کله درو دیت یاخد لیر ناروی بیان اینو بیان روینین مر مسما من خومرین زعفرانم چاندوه ل مالی خوما زعفرانم چاندوه و نتیجو سالی شنه نتیجه هه بروبوم شی هه کا اسماعیل مانه سره چکوم لکمانه له اولیر توی جنسینگی ناوش که جنسینگ ولایتی چین هیا و روشی که بنرخه خلقی کمال هیا جوتیاری سرکوتمانه لدفری پشدر و بتوان که مورینگایان چندوه خوشبختانه چند هزار شطلک مورینگایان چندوه که مورینگا ناصره و با درختی جیان شجرت الحیات سودی زور زوره و صبار بلین اوی که الوفیرای پیوتره اویش روشی که پزیشکیه شرکی که امریکی هیا زیاد لستد بر همی هیا که تنها ل صبار و چند روش چیدر برهم یعنی هینات او برهم درمانیانه اما نه یعنی کار کراوه خلقی تریش بانه کاری کردو بوی که او روکانی که لولات یمنین بیانه نعیره بیان شده بله کاک جلال بون مونه زور جار لوچه به حالا به کارهنان این درمانی که کیمیایی زیان به تندرستی کورپیک به یا مندالک به یا پیره به اگهینه ایا به حالا به کارهنانی هر جور خواندنی که نامال کبریتی به لحرابه که گیایی که سروشتی به ضرر به تندرستی مروفکان اگهینه وک جناتان استوتان خواندنی رشک بلام زیاده روی تیانه کرده اما تایسه نمان بیستو که مروفی به های لوچه خواندنی کیلو یا دو کیلو زیادریش لسوزه یا لمیوه بونمونه زختی برزو به تو یا شکرکی زیادی کرد و یا جلده لیده به رنمایی چیه با کارهنانی سوزه من یکن یا خواردن سروشت یکن؟ بابتی سوزه میوکن اگر زور خوریشی لیب کرده لوانه کسکه توشی تسموم یک ببید یا خود توشی بدهرسی یک ببید غازات اشته بید و دوائی چند کاجمه دیگ یا چند روش یک باش بید
بلام کدینه سر بابتی جادرمانی بابتی کی جوازه تاوی جوازه نبروی تو او گایه یا خود او روکه پزیشکی یعنی تو شکه که تو بر رگایک لسطا هفته و پینز بو هشتای اوکه و رتبت و شیکی اروا اوی کامینه تو لسطا بیز بو بس پینزا تنها ماده چالاکه که ایتی که بطایبتی که وشک کرای و کرای بپودر او بردوام یعنی برو وشک بونوی زیادر اروات خوشی تنها ماده چالاکه که ایمینه تو بوی نای بزور خوری ل روکی درمانی ولی روکی پزیشکی آب کرد بته بدی که باوش کرایی لبرای که عبت درمانی کی تواو آبی با جرعی تعبت بخوره ایچه ل خالا کان کدام نو باس که ماوی کشون روک درمانی کان بکار بینی روک پزیشکی کان باشه ویچه گشتی باشتر وای بته بدی باور زیستان روک پزیشکی کان باشه ویچه علیانان بخوره که پیوی دوتری دم کردن اوی که اکو نیمچه خساندنی اگوا یا خون نقی اگوا یا ام روک پزیشکی کان باشتر وای با کوچه علیانان بون من کسی قوری کیه یا اینیت دوسره پرداخای وی تیه که کمیک جاتری وش کی تیه که یا خود گلابیبون یا خود گلاهیروی تیه که مشته یک برمونا چند غرام یک دو بسی غرام و پنج غرام با دوسره پرداخاو دتوانن ام بخونم بوی که بو همو خزانه که سودیشیه و لو برای هیچ زیانی چنیه بلام کاتیه که زیادی کرد لو برای برمونا اگر هر کسی یک ل چند غرام یک جاتری برکوت وری گرت اول وانه و کاته توشی بله جناب تان پیشتر باسی چند جوری لچای تان کرد بدل لو چای رشی که است بوه بشتی که ناسرا و لکومل گیما او جورانی تر لگیا که مروف بتوانه روزانه بکاری بین وکو بدیل یکی چایی و بانون کامانن و کامیان زور لهمویان سود بخشتره و ای ام چایی که است هیا تا چند لروی وکو تروانین روکی و شتکی سود بخشو باشه بله چای رشی خوبان که ناس راوا چا سودی که زور زوری تیاه بابت اکی یعنی تفصیلی اوی که بتایبتی باسی بکیت ماده تانی کسی دی تیاه با زوربه برینو ناروحتی کانی دزگای هر سو بگشتی و با لشش بگشتی سودی هیا لامان کتا ماده اکی مره اکی کافاینی شیطه دا که وریا کروی کندامی نواندی دمارا یعنی سودی که زوری هی بولش چای رش بله بلان چای کانی تیر لبرای وی که ناصران لایما بول من شارحانه معنی ات تو اندریت وشک بکری تو بکری بچه اما خوشبختانه است کردو من بچه با شیوه ای کی اما دکرای وی تواو یعنی هر با مگو چای ل لیبتون کان کلکیس آیا چای شارحانه هیا چای جنسینگ هیا خوی بوی که تو زیاد خورید یعنی کی غرام کراو تکیسی که تو غرام که کیت پرداخت آیا کلاو سرکینی تو تا به حال مکی خوی دوای چند خوله که اکثر دبی تو شیرینی که وی خوی تو شارحانه هی گلا بیبون هی نعنا هی اما نه همی کراون به چای است چای سوز که زور سودی هی با مسئله دابا زندنی کیشو با چوری و دلو فشاری خوین اما نه است خوشبختانه زور بی اگر خوش من کردو من اوی که خوش من نمان کردو لولاتانه هارده اکریو بشوی چا هن است زور بی مارکت کانه لای عطاره بر رزکان لای دربان خانی جایی کان زوربی او روکی که تو من بسته پی بله بزنه با شویچا زوربیان هن لبازار رکانه است بله با شویش با کادین روزی دو جار بوسه جار لیب خوید شتی که اصلاییه بله که جلال هلا والا مکان جناب تن بستی میخک تن کرد اما لوتی هین میخک و سملی من وان اسی و که ماده کی بون خوشی و زوربی افرت به تمن کم و که هوکاره کی بون خوش کردی خویم بکاره نه بون برامه کی خوشیشیه بزنین سودی ام میخه کسملیه بدر لبونه که ایله چی تره و مروفکان چون بکاری بین چون که تحصیل و چه هیچ مروفه نزنی به میخه چون بخوره و چون سودی لبینه لروی روکیه و میخه اگر بیه تو بهار درید دوائی وشک بونه وی بهار درید بکره به پاودر و روشی دو جار با سه جار جاری نیم کچ کچا یا خود کمتریش بکره تنو پرداخی های کلاوه بله اگر بنگونی شیرین بکری دتوانیم بلین باشترین ازارشکینو دجه او کردنه بله یعنی بخورید به شوی کم نلین بلا میخه که چی خوراکی پاک بید نک آماده کرابی بلین به بله کرابی تا او اوشتا نکرابی بلا میخه که دید ریا و دید بکری به پاودر و روزانه دو جار با سه جار جاری نیو کت کچا بکری تناو پرداخی آیو کلاو و شیرین بکری دیا خو لگل چای کی ترا بخوری باشترین ازارشکینه و باشترین دجه او کردنه و بو هر کسی که گرانوی ترشلوکی هیا بولمونه سورینسکی
التهابي هي ياخد قدي ماشي سروي قدي يعني واني ك ترسلوا شي قدي يعني يعني اتش بايلوري ميكروبيا ك كلا قدي ازيد او انا يعني برين وش ثاني مخك ايش كلو بي كاتجري يعني كاكيت الدرمانه كاني ترسلوا شي قدي وبريني قدي هو كرني قدي بله یعنی سودی کی زور زوری هه بو سرتای دزگای هرس به تایبتی بو گرانوی ترشلو بو سورنچکو نه قرک ایت کل کرنی هر ماده لگل ام گیراوی دا و کو شکر یا هنگین ک جناب تام باستان کر یم بو من هر گیا کی تر بیان بو من استا ل شربت او شنان ک شربت د فروشن لو چ سی چوا می و به کو تی کلا کن ایما کاریګری ام می و یا او سچا و پزیشکی روکی ک تیاتی ل د سینا د ام ب پی شار زای ک سکا گوره اوی که اوت من سوزو میوهی لبروی کترن و رجه که زور آیان تیایا مترسی دار نیه با بلام مرجی تندرستی و پاکو تمیزی و آوانی تیا تیا رچاو کرا بیه بلام که هاتی نسل بابت وش کراو کن بابت جایی کن ابه با راس بارده و رنمایی کسی که شهرزا بید یا پسیش که شهرزا یا خود کسی که شهرزا لباری جادرمانی بید هم برقیب و دیاری که هم لروجه که چند جار بیخواد یا خود تیقل کردن کشی به همان شیوا به کسی به امان پسان اندامانی خو من کمال روگناسان چند سال جاریک بلین خلی راهنان مانه اکریتا و لام خلی راهنانه او پزیشکی اخذ او کسی که دیر راهنه را بو اندامه علی که امر و کتشون بکار بینید و برکی چون بید و لگل چیه تکل بکری بو چین خوش یک باشا اوانه همو ایمن با تفصیلی لا مانه ملام اوی کلی ریا لو برنامه چوه باس کرد اوی که با گشتی ما هانی هولاتیان بین که بتابتی ببونیم قیرانه و ام وزعی که تو تپیشوه که خوپارزی زیادر بکلی نخوش کن براستی باری سرشاری هاولاتیان زور زور قرصه هی اونا اینه که توب چید اکو سالانی پیشوتر مملکه که زور لعلا عیادو لعینا یعنی صرف کهید خو پارزی باشتر لچاره سر و اگر نخوش کوتنی اشتی که شب خوانه کاد بابا او سروشتی که لدورو برمانه او روکو گلو جاو درمان و بحراتی که لدور بانه روشن بیری که مانه بی که خو من چاره سر کهید نوک باس پان کرد هندیک روک مانه برگیری زیاکا و هندی روک مانه لسر ما امان پارزیه بولم نیستا دارچینی هیل نعنا زنزر فیل امانه گربی بخشن که تو هست بوزه چی گرم کرد تسلیم نابی به نخوشه که به میکروب و ویروسه که بله کاک جلال اما به شکل و روکانی که لدرو برمان یا او گجوگیانی که لدرو برمان تا ایسته و که سرچاوه یکی بون خوشی یا هکاریک با بون خوش کردن ناسی و مانه و که بون میخک آیا ام بون خوشیش به در لوی که مروف و که سرچاوه یکی پزشکی بکاری بینه یا بی خواهی علا سبری نکانی دبنه بون خوشی با خوی دبیت هکاریک با چاره سر با پرستن با منه ایسه برزالنگ من هی چنور من هی نزانم ریحان من هی او میخک لولاب بوسته بون کردنی ام داو درمانانه ام بون خوشی که هیانه او ایجا بیتو هکاره با چاره سر؟ بله لأوروپا لصدکانی بلین دو سا سه سال پیش استا یا زانه یکی اوروپی چاره سری که دوزی و چاره سر با بون بله لاج بالعطور بله اما ام زانه اوی که یعنی او زانسته ای که لانه پیشتر هبو بیکاری لسر کرای بلان بشوی که سر بخونه هستا لچن گلو روکی گلباخ بولم نشار ریحانه نعنا پونگا لهر یک لمانه مادی انسانس و حتی مادی رونی که مادی کاریگر و چالاکه که در کرد و کبون بکاری هنه با زربه نخوشه کانی به طیبتی وانی که پیوندی هم به که اندامی دمارو یا خود نخوشه درونی کن یعنی چاره سر کردن ببون استا زانستی که سر بخویه لهندگ لولاتان و که زانست دخوندرید و لهندگ لولاتان چاره سر سازی طیبتی هی حتی لولاتی خوش من گله گی پیلیم گله حلامت بله من هر وقت خوام ازمونم کردو بله. یعنی زور شتی کی باشه بله. وک باس ما کرد ام روکانی که جا کردن تو بود چاره سر کردن به بون اما زانستی که سر بخوی لریج کمال مادی چالاک به طیبتی او معنی بیر نشه پیکاتیک مالی لروک بون داره کان پیوتر ولتایل اویل و تا از زیوت تیاره رونه هل فری وکان و تا اون رونه که تو گلکه جا کانت یا خود هیند کرد دست لیا بون کی لواشه برود رونه که سوریه که لناو رونه که عمیت و قرصه بل د دې دان او بو شکر نو به کوم راشد د دې ساده پکاته کی زول نه وچت اما ام ما د کاریګری کواکات صفتی شفا بخشي او چاره سر سازي بخشي بو روکانی ک پیوتر ک با چاره سر کړین به بول بل کاک جلال لګل ام هم سوده زوري روکه کان بس خو نه که هم مرو و روزانه چونی بویست یا چون هسته
ئەم ڕوەک وەکو سەرچاوەیەکی پزیشکی و چارەسەر بەکاربێن لە ژیانی خۆیە. ئەو ڕێگە دروستە یا ئەو ڕێنمایە دروستەی کە لە بەکارێنانی ڕووەکە پێویستە ئێمە بیگرینە بەر بۆ ئەوەی زیان بە خۆمان و دەوروبەرمان نەگەیەنێ کامەیە ئەو ڕێگەیە؟ خۆی ڕێگای ڕاستی بابڵین تەندروست ئەوەیە کە لە وڵاتانە پیڕەوەکرێت ئەوەی کێمە بزانین و بینی بێتمان و کۆکۆمەڵی ڕۆگناسان لە زۆربەی وڵاتانی دنیاە دەبلچۆ ڕێکخراوی تەندروستی جیهانی دانی ناوە بە بابەتی جادرمانی و چارەسەری بڵین خۆماڵی میلەتان وە کاری لەسەر کراوە بە زانستی بکرێت و بە ئەکادمی بکرێت. بەڵام لای ئێمە بەم شێوەیە نیە لە وڵاتان یاسای بۆ داڕێژراوە ئەو پزیشکی کە پزیشکی گشتی با بڵین ئیلاجی بڵین چارەسەری ڕووەکیدا بە نەخۆشەکەی و ئەو دەرمانسازانەش کە بەشێک لە دەرمانسازەکان لە وڵاتانی تر کارگە لە بەردەستیانایە ڕاستەخۆ لە ڕووەکەکە دەرمانەکە دروستەکەن. لای ئێمە تا ئێستا نەگەشتین بەو قۆناغا، هیوادارم کە بگەین و ئیشەڵا ئەژگی لەبەرەوەی کۆمەڵە ڕۆگناسان بەردەوام لە هەموو دەرگایەکمانداوە کە ئەو دەروی خێرە لەو خەڵکە بکرێتەوە کە هەزاران جووتیار هەزاران خەڵک بە کارگەوە بە فرۆشتنی دەرمانی جاییەوە ئەو کاتە ئەچێتە سەر کار ئەگەر بێت و کارگەی جادەرمانی لە کوردستانە بکرێتەوە با هەر وەزاری تەندروستی خۆی سەرپەرشتیکە، با پزیشکە بەڕێزەکان دەرمان بنووسن بۆ خەڵک، با دەرمانسازە بەڕێزەکان سەرپەرشتیم کارگانە بکەن، بەڵام گرنگەوەی ئێمە سوود لە سروشت وەربگرین. ئەو هەموو ڕووەکە پزیشکی جوانێکی هەیە ساڵانە کە زنوبنەوە و دوایی لەناوەچنەوە ئێمە بتوانین لەو زنوبنەوە و لەو هینەیە سوودی چانەوە گیمیانکن بە دەرمان. لا ئێمە تا ئێستا ینی هینێکی یاساییمان نییە کە لەسەری بڕۆین، بەڵام لەم قۆناغە و لە نەوەتەکانی تا ئێستا کۆمەڵی ڕۆگناسان لەوانی ڕێکخراوی کەشەبوو بێ کۆمەڵە خەڵکی پسپۆڕ و شارەزای لە باری جادەرمانی ئێمە ڕێنمایمان ئەوەیە کە خەڵک لە خۆیەوە یانی دەرمانی گیایی بەکار نەهێنێ. هەنیشتی شایە وەک باسمان کرد ناسرا و ئەوە هەیە جیایە، بەڵام پرس و ڕاوێژکردن بە کەسێکی شارەزا لە بوارەکەیە ئەوە بەدیلەکەیە کە بە پرس و ڕاوێژی کەسێکی شارەزا دەرمانی جایی بخونێت. مەرج نیە تۆ بچیت وەکو ڕاستەوخۆ بڵین دەتوانین پرسێکی پێ بکەیت ئەم شتەوە چۆن بخورێت داخل بۆچی باشە. خۆشبەختانە ئەوانی کە لەم بواری سروشتەیە کارەکەن دڵفراوانن زانیاری زۆرە بەخشن بە خەڵک، یانی جاری وهەیە خەڵک دێتە دەرمانخانەی جایەکەتەوە مەرج نیە تۆ شتەکەی پێفرۆشی پێڵی کاکەمەی تۆ کێشەکەی تۆ تەنها ئەوەیە خەڵکە بووە کێشەیەکی قورسیە بۆ تەنها ئەوە بووە بە پەلە ناری خواردووە خواردنەکەی نەجووە جوان نەیهاڕی و بەدانەکانی تووشی غازات و قەبزی و دواتر کۆلۆنیش بووە. تەنها بە ڕێنماییەکی سادە کێشەکەی هەلکراوە کەواتە ڕێنمایی پێدان و پێدانی دەرمانی جیایی شتێکی زۆر زۆر کەم مەسرفەوە و زۆر سەلامەتیشە بۆ تەندروستی هەمومان. کاک جەلال، ئێستا بەشێک لە مرۆڤەکان بۆ بەکارهێنانەوەی ئەم شتە لە داهاتوە بۆ نمونە ئاوی هەنارە کڵێن ئەیکەنە دۆشاو یان توو هەر بەهەمان شێوە یا خورما یا هەر شتێکی تر وەکوڵێ لە خودی شتە مادیەکەەوە لە خودی میوەکەەوە ئیگۆڕن بۆ شتێکە پێڵێن دۆشاو یا بۆ ڕوبە هەنارە دۆشاوە. دوای ئەوەی کە بە دەرەجەیەکی زۆر بە پلەیەکی بەرز ئەیکوڵێن و ماوەیەکی زۆر ئەیکوڵێن هەتاوەکو تاوە خەز دەبێتەوە، ئایا ئەمەش هەمان کاریگەری و سوودی خۆی ئەبێ بۆ مرۆڤ؟ مەپێچەوانەوە سوودی زیاترە بێتەوە. هەر ڕووەکێک ئەگەر بێت و بە چەند قۆناغی کاتێ پەڕی خەست کرایەوە ڕوتوبەتەکەی و ئاوەکەی دەرکرا مادە چالاکەکەی سوودی پزیشکەکەی زیاکات. کەواتە ئەو شتەی کە ئەو دۆشاوە خودی ئاویتیانە؟ ئاویتیانە ئەوەندە ئەکوڵێدرێت هەڵمەکەی بە هەڵمە ڕوات تەنها مادە چالاکەکەی مێنێتەوە. دۆشاوی ئەوەی کە لە ماوەیە شۆکە بوو کە باس کراوەکو جۆرێک لە گەزۆی بەڵە گەزۆی ئەوە گەزۆی بڵین داربەڕوو مازوو یاخود ڕوبەی هەنار ئەمانە بەداخ ولای ئێمە تا ئێستا بە شێوازە تەقلیدیەکە ئەکرێت لە وڵاتان کارگەی تایبەت هەیە هەر ئەو خەڵکە ئەیکا، بەڵام سەرمایەدارەگە چێ کارگەیەک ئەهێنێت بە شێوەیەکی زانستی تر و تەندروستیانە تر ئەیکات. ئێمە تا ئێستا بەداخەوە لەوانەیە زۆر جاریکەش لە بەرنامە لە شوێنێکی باسمان کرد بێکە ئێمە ئەوەی وەبەرهێنان لە نەوت و لە بلۆک و لە گاز و لە چیمنتۆ و لە کۆمەڵێ شتی بیناسازی و باڵەخانەکان ئەم چێ بە ئاسمانە ئەوەی لەوەیە دووکەڵ بچێ بە ئاسمانە ئەوەی لەوەیە وەبەرهێنان کراوە بەداخەوە وەبەرهێنان لە بواری خۆراک و تەندروستی دەرمان و تەندروستیان نەکراوە. ئەگەر بێت و ئەوە بکرێت ئێمە ئەگەر تەماشای ڕێژەی شێرپەنجە و نەخۆشیەکانی بەداخەوە ڕۆژانە لە زیادبوونان داتەکان هیچ دڵخۆشکەر نین بۆ ئێمە بۆ هاوڵاتیانی کوردستان. ئەمەی کە باس کرد جەنابەت ئەمە
شتێکی زۆر زۆر باشن و سوودێکی زۆریان هەیە بۆ مۆزۆربەی نەخۆشیەکانی مرۆڤ بەڵام ئەگەر بێت و بە شێوەیەکی تەندروستی تر بێت پاک و خاوێنتر بێت ئەوە سوودەکەی زیاتر بڵێ کاک جرا باسی ئەو گەزۆیەتان کرد شۆکە تەمان ئەمساڵ بە شێوەیەکی چڕووپڕ بوونی هەبوو زیادی کرد لەوە چێ وەکو ئەڵێشتە ئاینیەکەش کاریگەری هەبێت کە وەختی خۆی بۆمە خوای گەورە گەزۆی بۆ بەنو ئیسرائیل داباران ئایا ئێستا ئەمەش گەزۆ هەر شتێکە لە ڕووەکەکە خۆیەوە بۆکۆڵێ بەرهەمی ڕووەکەکە خۆیەتی و خۆی دەری ئەداوەک و بنێشتا تاڵیان شتێک تریان ئەمە هەر ڕاستە و شتێکە لە ئاسمانەوە دابارێت سرم ڕووەکە بڵێ خۆی کارە لە ئاسمانەوە لە ئاسمانەوە ئەبێ سەرچاوەکەی بزانین چۆنە مێشولەیەکە لە ئەوەی کە من پێگەشتووین وەکو ئەو سەرچاوانەکە خنومەتەوە گەزۆ مێشولەیەک هەیە کە ئەو مێشولەیە کە ئەگەڕێ بەسەر چەند ڕۆکێکی تایبەتە بۆ نمونە بەڕوو هەیە بۆ نمونە بایەم هەیە چوالە ئەمانە کە ئەگەڕێ بەسەریانە ئەم مێشولەیە چۆن وەک بڵی پاشەڕۆیەکی لێ بێتەوە پاشەڕۆیەکی سپی چۆن وەکو چۆن بۆ نمونە ئاورێشم پاشەڕۆی ڕۆکێکە هەنگوین پاشەڕۆی مێشهەنگە ئەمیش پاشەڕۆیەکی تایبەتی هەیە شتێکی سپیە دواتر ئەم پاشەڕۆیەکەوە کرێتەوە با بڕین ئەکوندرێت و خستە بێتەوە ئەبرێ بە ئەگرێ بە شۆکە گەزۆ خۆی من حەشەرەت منمان هەیە یعنی مێشی منمان هەیە مێشی گەزۆمان هەیە مێشێکی تایبەت حەشەرەت من هەر ئەو حەشەرەیە ئەو مێشولەیە کە ئەگەڕێ بەسەر چەند بە ژمارەیەکی زۆر کە ئەگەڕێن بەسەر ئەویانەیە پاشەڕۆی بەجێرن دوای خۆیان پاشەڕۆکەی شیلەیەکە یاخود مادەیەکی پۆلیسەکەرای دە مادەیەکی بڵێن فرەشەکرا ئەوەیە کە مادەیەکی شیرین و وەکو بڵێن کە ئەبێتە گەزۆ بەڵێ بەڵێ سوودی زۆر زۆرە سوودێکی زۆر زۆری هەیە بۆ چالاکردنی کۆئەندامی هەرس بۆ پاکردنەوەی جگەر لە ژەهر و لە پاشەڕۆکانی دەرمان و شتە پیسکەرەکانی ژینگە شۆکەس سوودێکی زۆر زۆری هەیە ینی حەقی بەرنامەیەکی تایبەتی هەیە بەڵێ کێشەیەکی تر هەیە بەنای بنین نەخۆشیە کە زستانان بە زۆری وەکۆڵێ سەری پەنجەکان یا دەوروبەری نینۆکەکان پێستی زیادە و توێکلی زیادە هەڵەدا و زۆر جالبێتە ماهی ئازار بۆ کەسەکان ئەمە هۆکارەکەی چییە چۆن بتوانین ئێمە بەڕووەکەکان چارەسەری ئەمە بکەین ئەمە هیچێکە لەو حاڵەتانی کە لە زستانە زیاد بکات بەهۆی سەرمای زستانەوە سووری خوێن چالاکیەکەی کەمە بێتەوە واتە وەکو هاوین و بەهار خوێن تەواو ناگاتە ئەندامە دوورەکانی لەشجەستە و بەتایبەتی دڵ ئەوی کە لە دڵەوە دوور بێت کەمترین بڕی پێگات هەتا شتێک هەیە لەسەر چاوە زانستیەکانە ئاڵێ تەنانەت داوانی کە تووشی کێشەی فشاری خوێنە بن ئەوانیش لە زستانە کێشەکەیان زیاکات ئەوەتێک بڵێ کە زەختیان هەیە ئەوان لە زستانە زەختیان ئەوانیش کەمێک بەرزەبێت و بۆ لەبەر سووری خوێن بڵین دەمارەکان فشارێکیان لەسەر بێت ئەو خوێنە وەکو جاران وەکو چەند مانگێک پێشتر هەڵسوکەوت ناکات سارد بوونی دەست و پەلەکان ئەمە حاڵەتێکە ناڵین نەخۆشیە حاڵەتێکە کە لە سەرماوە دروستە بێت و چارەسەری تایبەتی هەیە بە سوودوەرگرتن لە ڕووەکە گەرمەکان گەرمی بەخشەکان و بە دەست و پلچەورکردن پێش چوونە دەرەوەی بۆ ناو کە بۆ سەرکارەکەی بۆ دەرەوە بۆ سەریشەکەی ئەو کەسە بە دەست و پلچەورکردن بە زەیتی زەیتون یاخود بە بەزیتی بۆ نمونە گوێزهند یان خود بەزیتێکی گەرم وەکو زەیتی زەنجەفیل بۆ نمونە دەتواندرێت بە خواردنی ڕۆکێکی گەرمی بەخش و بەکارهێنانی زەیتێکی مەساجی دەست گەرمکەرەوە دەتوانێت خۆی لەو حاڵەتە بپارێزی ئەو کەسە و لە دەستکردنی دەستکێش ئەوانەش هەر دەتواندرێت یعنی خۆپارێزی لەو حاڵەتە بکرێت بەڵێ کاک جەلال لە ماڵەکانە بۆ نمونە لە خواردنەکانە بە ڕشتێکی گیایی بە ڕۆکێک بۆ من تام و چێژێکی زیاتر بۆ خواردنەدەم بۆ نمونە مەحەللەبی دروزەکرامەت چەند ساڵ بەر لە ئێستا بەر لەوەی کە وەکوڵێ بەرچاوڕوونی خەڵکی ژەوێ بۆن دارچینی بەسەرا ئەکرایان بۆ نمونە گوێزی هندی یا بۆ من لیمۆ بەسڕایی ئەکرایە ناو شلە و کونجی ئەکرایە سەر کێک و نازان ئەم شتانە سوودی ئەم شتانە چییە و ئایا ئەم شتانە ئەتوانن هاوسەنگیەک لە نێوان بۆ نمونە دارچینی بۆ ئەوی محەللەبی بۆ کەسێکە شەکری هەیە ئایا ئەتوانێت هاوسەنگیەک دروستکابەوە هیچ نەبێ زیانەکانی ئەم محەللەبیە بۆ کەسێکە نەخۆشی شەکری هەیە زیانەکانی کەمتر بکاتەوە زۆر شت هەیە لەوانێت تا ئێستا پزیشکی نوێ پێی پێ نەبرد یاخود پێی نەگەیشت بێت هیچی لەو شتانە ئەوەیە کە بەردەوام ینی مرۆڤ هەوڵی داوە و گەڕاوە بۆ ئەوی کە هاوسەنگی لەشی خۆی ڕاگرێت
هاوسنگی باری تندرستی خوی راگرید با فطرتی پاکی خوی خلقی پیشینانی ایما کاتی که بون منه محلی بیان خوار دوشتی که شیرین خوار در چینیان کرو بسریا محلی بی شیرینه رجی که زور لشکری تیایا لشکرو هر درست کری نشاستا بلام در چینی یه چکلو درمان کاریگرانی که بون خوشی شکر زور زور باشه بایه کسی که پیشوتر که خوار دویتی توشی شکر نبوله بر او با که در چینی شرگلا خوار دوه هاوسنگ راگری شکری خینه یعن حتی پیغمبر صلی الله علیه و سلم وقت باعث کرد نسند فرموده که صحیحه که فرمه پیغمبر صلی الله علیه و سلم خورمای خورد به لگل ماست خورد دیتی خورما گرم و زبخشه حتی بوزستانی زور باشه ماست فین کرو هیور کرو سرد کرو وای بویا هاوسنگی خوی باور راگر تو یعنی خورمای خورد به لگل ماست خورد دیتی یعنی الله ممنوعش تی چی گرمی خورد به شور باید چی گرم خیاری لگل خورد و قثا خیاری خورد و خیار سرد فین که او خو شور باید گرم بود بایی که هاوسنگی لیش خوی را گره لپزیشکی چینیه تیوری یک معنی نظری یک پیوتره تیوری ین و یانگ واتر هاوسنگ را گرتنی گرم و سرد شو و روش بلین همو اوشتانی که دش بیکن مروف بیت هاوسنگیان را بگرید تیوری چینیه لپزیشکی چینیه اما کولکی که زور زور گرنگه یعنی لپزیشکی چینیه را گرتنی هاوسنگی مروف یعنی خالکی زور کولکی که با پزیشک بله کاتی لگان کاتی برنامه کشم برای توابونه چه با امپ کینا کوتا پرسیار من است حالاتیانی هریم کردند لهمون روی که ول قیلانه کی سختی آبولی و سیاسی و تنانت کاملا اتیج دن چون بتوانن بانمونه امزستانه ان به شیوهی کی سلامتی ان به تندروستی کی باشه و برای بکنو و ایوه چی با چاره سر ازانن با امزستانه که لروی روکه و با سود لروکه کانی دارو بریان ور بگرن لگل هیوه من با چاره سر کردنی قرانه کن انشاءالله و لگل اوی که من نعمید نابین لهیچ کاتیه که بلا مروفه بی اگر بی تو قیرانی شی هبو یا خود لعنی درونیشی تاونه بو بلا منابی اما لعنی جستهی ما ندز بین ابی با تندرستی کی باشه و با درونی کی آرام و با درونی کی سربرزانه و کنترلی لاشی خو من بکن و نیالین که لاشش من بروخید یا خود درون من بروخید که حتی به بلشه که تندرست و به درونی که آرام و روبروی قیرانکان ببینه و کاری بکن به طبیعتی خو پارزی زور زور گرنگا جبجه کنی رنمایکانی ورزی زستان زور گرنگا و اگر نخوشی که ساده ما نبو نالن اوی که پیویستی بچون لای پزیش که نخوشی که ساده بو حلامت یک بو پتا یک بو سرمه یک بو مرز نیب چین برای که زور لپاره صرف کنی لیو پیناوی دو توانین لیو بوشتانی که لدورو بر مانا هن بپرسورایش بکسی که شهرزا یا خود ببکارنانی چند شده که بولمونه اوانی که شربتی که هنگیون و لیمو دارچینی بولمونه او با پتاو علامت باشه با قرگشو کوکا حل کون اولای ایمه ناوکی بکی برکه ناوکی بیان بکاره ناو دای پیرگان زور سپاس دکین کاتی برنامه که من تاو زور سپاس تکیم با آمده بون لبرنامه باز خوالده سپاس بایه و سرکوت بون شعبان بینرانی برایز بمشوه هاتی نکوتایی القی امروش من تا بایه گیشنوه کتر بخوای گورو مهربان تان اسپیرین هر شادو سرکوتو بون خواتان لگم